بۆچوونت لە بەرەی خۆپیشاندانەکانی بەغدا و ناوچەکانی عراق چییە و کاریگەریان لەسەر هەرێمی کوردستان؟ بەسیترین شتێکە ئینسانێکە لە پێناوی مافی ڕاوەکانی خۆیان، مافی ڕاوی خۆیانە، ئەوانە برسیانە، تەعینات نیە، ئەمە مخریجی جامعەیە کۆبێتەوە لەو جنوبە کۆبێتەوە، هیچیان ئیشوکاریان نییە، مافی ڕاوی خۆیانە داوایەکی خۆیانەکەن و خۆپیشاندانەکەن و نابێ زەمنەکانیش بەگول لە وەڵامیان بنەوە. تاوی سناڵن عراقی عراقی دیموکراتی، عراقی دیموکراتیە. جام کە پڕ بوو لە ئێرژێ، ئەو خەڵکە بەڕاستی تر گەشتۆتە تینی، یعنی هەموو شتێک نییە ئێستا، ئەو نییە بڵێ شتێک نوقسانە. هەموو بوارەکانی ژیان کەم و کوڕیتیایە. ئەمە لە دەرچوانە تەعین نابن، ئەمە لە بێکارییە، ئەمە لە گرانیە، ئەمە لە بێموچەیە، هەموو شتێک ئیتر خەڵک گەشتە تینی ئەجا بێوەعدەکانیان. گەندەڵێکە گەشتوتە سەریسقان لە هەموو بوارەکانە. لەبەرەوە خەڵکی تر ناچارە بێ کە داوای مافی خۆی کا و حەقی خۆشێتی و شتێکی زۆر ناڕەوایە کە بۆ شێوەیە وەڵامیانە دەنەوە بەتەقە و ئەیکە کو ئازادی لەکوێ ئەی چۆن چۆنی داوای مافی خۆی بکە. تۆ هیچی بۆ نەکەیت و ئەوش داوانەکە یعنی هەر بمرێ لە شوێنی خۆیە. کاریگەریشی لەسەر ئێرە وڵی تر خۆی ئێرەش کەوکەبیی تر نییە. ئێرەش لابد ڕۆژێک ئەبێ کە ئەو خەڵکە بگاتەتینی ئەگەر هەر بەم شێوەیە بەردەوام بێ. ئەگەر ئەو وعدانە یاوێنە چاک سازی ئەکەین و گۆڕانکاریەکەین و ئەم کابینەیە باشترە و باشن ئێمەش تەمە ناکەین باشتر بێ. تەمە ناگەن کار نەگاتە ئەوەی کە ئەو جۆرە حاڵەتانە دروست بێ لەسەر شەقامەکانە. بەڵام ئەگەر هەروە بێ بە دڵنیاییەوە ئێرە کەوکەبێکی تر نییە و ئێرە ژۆکو خۆمان و خۆیان و حکوومەت هەمووی ئەڵێن بەشێکی لە عێراق. وڵا بەشێکی لە عێراق ئەو پرشکەی لەوێ بەر ئێرەش ئەکەوێ بە تاکی. ئەو خۆپیشاندانانە ڕاستە مافێکی ڕەوای هەموو تاکێکە کە داوای مافەکانی خۆی بکە. بەڵام دوو شێوازی جیاواز کەوتوتەوە. شێوازی خۆپیشاندانەکەی ئەم جارە توند و تیژیەکی پێوە دیارە. هەز دەکەی وەکو دەستێکی لە پشتەوە بێت چ دەرەکی بێت چ ئەو گروپانە بێت کە دەسەڵاتیان هەیە لە بەغدایە. بۆ ئەمە دەرهاویشتی کۆمەڵێشتە بەڕاستی. یعنی زروفی ئەوان ژیانی ئەوان ڕەنگە جیاواز بێ لەگەڵ خۆمانە. ئەوان ڕەنگە وەکو پێویست لە ڕووی خزمەت گوزاری لە ڕووی کۆمەڵێ مەسائلەوە ڕەنگە ژیانیان باش نەبێ. بەڵام وەکو ئەوەی دەراویشت هەیە بە کاریگەری بێ لەسەر هەرێمی کوردستان باوەڕ ناکەن. لەبەرەوەی تازە حکوومەتی هەرێمی کوردستان تەشکیل بووە و ئەو ستافشی کە وەکو یەکتیم کارەکەن لە حکوومەتی هەرێمە تەسەورەکەم خەڵکی باش و جددین و یەکەم پەیامیان چاکسازیە. لەبەرەوە تەسەور ناکەم ڕەنگە خەڵکانێک هەبێ لێرە بیەوێت مەقصد ناڕزایکی خۆی هەبیان شتێک دەر ببڕێ. بەڵام ناگاتە و ئاستی کە لێرە خۆپیشاندان بکرێن. لەبەرەوە جیاوازە ئیستا خەڵک ئەوەتانەوە هەوڵەدەن بە یەکتیم بۆ گەرانەوەی کەرکووک و ناوچە دابراوەکان. لەبەرەوە خەڵک ئومێدێکی زیاتری بەم حکوومەتە هەیە. لەم کاتەشە پێم وایە زروفی موچە و کۆمەڵە مەسایل جیاوازە لەگەڵ ئەو کاتانی کە قەیران بوو کە خەڵک کۆمەڵە گلێ و گازندەی هەبوو و معارزەکانیش مرۆکەمیان لە حکوومەتان. دەبەرەوە تەسەور ناکەم بۆ ئێرە کاریگەری هەبێ وەکو بەغدا و ناوچەکانی کەش تەسەورەکەم بە زەبری هێز کە کاتێک بەکرێنەوە ڕەتفعلی هەمان ئەو بیرو بۆچوونەی جارانیان هەیە. ئەوان هەر ئەوان بەکارهێنەوە هەر هەموو کاتێکە دەسەڵاتیان هەبێ چەک بەکاردێن. خۆپیشاندانەکان کە ئەکرێت زیاتر گەنج زیاتر چینی گەنجەکرێتەوە ڕاستە ینی گەنج لە باغدات ینی کێشە گرفتەکان ینی کە ڕووی گەنجانە گرێتەوە چکە چینی گەنجان گرینگە لە کۆمەڵگایە. پێویستە هەر شتێک ئەکرێت گەنجتیە بەشدار بێت. داوای مافەکانی خۆیانەکەن ئەمە مافێکی سەرەتایی خۆیان کە داوایەکەن و ئەو کە بە زەبری هێزکانی بە زەبری چەک جا بەدرێنەوە ڕەنگە ئەمە زیاتی کاریگەری خراپتری هەبێت لە دوا ڕۆژیشە ینی بگرا. ڕەنگە ئەگەر بە دانیشتن بێ کە جۆر لە گەنجان بگیرێت ینی ئەمە بتوانێت شتەکان بەرەو باشتر بێت. بەڵام زیاتر کە بەرەو توند و تویژی کە ئەڕوات زیاتر ئەمە خراپتر دەیەکەوێت و ڕەنگە زیاتر ناوچەکانی تری بەخداش بگرێتەوە. خۆ پیشاندەکانی عراق ئەمڕۆ عراق حکوومەتێکی سەقامگیری نییە لە مەژبێ حیزب پێکاتوە. اینجا باش و بئیشیەکی زۆر خۆک سەدا سەری عراقی گرتووە بۆی هەلی دامەزادن نەماوە و اینجا کۆپانەکەش ناتوانن جێگای ئەو کۆمەڵە خەڵکە زۆرە بکەنەوە کەوا گەنجانێکی زۆر لە سەدا سەری دەبەسەوە تاکو ساند و ئەو کۆپانە ناتوانن هەلی کار بۆ خەڵکە بڕەخسێنن یا ئەو کۆپانە نەکرێکاری بانی دێنن دەجاتی کرێکاری ناخۆیشی پێکەن. ئەمە هۆکارێکە بۆ ئەوەی کەوا خەڵک بێئیش بێ کە خەڵکی بێی و ناچار بێت ڕووکاتە سەر ژادەکان و خۆپیشاندانکە بۆ نموە سەدا سەری لە ماوەی دەست
بو ماوی هج و صلاب تعینا و دامزادنی و هدی کارج نی اما هو کاری که بوی کوا خلق بته سجاده دوای مافی خوی کرد. بپی بوتونی من و بپی دوباره بونی او دیار دیا کلم ماوی پیشتره زوتر بوا رای من بپی چوانی رنگ زور بی خلق و بی او جوی هیچی وی کمیه که او خوبی شاندانا نه هیچ کاریگری که هم لسر عراق و هم لسر کردوسان درست بکا و رنگ سوکا بون مونه زبرک بر لعنتی سیاسی آخر لعنتی کب کرد، بلام آونی که بتاتی کاری گریب کرد، کشی خالی کشی پاره یا خود به کاری کن نیا کبیری لیکن و بشه وازی کی روالتی ایبینن، کشی خالکی تردی کی زور لعنتی فکری معرفی آن، لعنتی روشن بیری آن، ک کاری گری خصوتا سریان تو پیس سرتا بیر بنتی او رودان بکی تو نگوی ک لواقع ایبینید. برای من زیادترش تا دوباره برای نکمیت کاریگری درست کرد. لبروی که هم خلق یا گرتونی ل نیو یعنی کنتکت که راست او کشانی که من باسی کن عامی عراقه ولی هم عامی عراق لغل خوبی شاندن که یعنی و دستی که ریکوپیک و یا گرتونی یعنی تا راستی اما جهانی هم کرد. کس دخوشی دیاره نه خوب شاندن که دعوی شتیب که کنن هیبیت همون دیاره ما فی خواه نوانید به حقت اگر به حقت تانه گات دلیان آوانش کار هیوان نکن خوان کنه برگلوا و رفتاریش به حقیقت حقیه زمینی کن همولعانه کن زیادتر آویه زمینیانه زیادتر راهنمایی پیاپ کریم مشکل پیاپ کریا که چون معمولا لگلو خوبشان درنه بکن هم خوبشان درنه کن کسکاری وارن کسی نزیکی وارن هر چیز دبی هاونش تیمانی کی وارن برای من که وا باشتره که عنی همون کس بیک دنخس نوا که بتوانن دوخت کارم کریت وانه و همیان تیک راب که و نصر شقام مکان و داوکنی مافی خواه. آو خوب شاندانه کاریگری لسر هرمی کردوسان چی ابی؟ کاریگری چی آو توی نبی چون کم آوان لعنتی جواز نیه مش لعنتی جوازین و آوان دوای مافی سرتای خواه نکن باید هیچ کاریگری لسر هرمی کردوسان نبیت برایم. اگر لهرم کردستانیش بین سر جاده و دایما فی خواهم کن هموی بگو ما اشتیک من بو کرد بلای مثل طلب من هیا طلب خو معنی مگر لکرتی تایبتی خو ایش بکن مگر لگل کمپانیا کن و لگل اهل کمپانیا اهلی کن ایش بکن اگینا کوا لکوا کرتی حکمی یارمتی هیچ طلبی کیا اما طلب زن کوین او همو خو من هلاک کن به هیوین لدواروجا داروجی که گش من هبید بلا هم هیچ من بو نکراوا ایسا اما بخوانی و نخوانی لحجبش گور بگیرین هر وقو یکا بانمون طلبکانی پولی دوانزه ماکن درجه اهانن و درجه باشن کسی هن لو باشن اهانی تاو که خوانی هنوید تا بینری ویدیوی زیادتر بید بیرید نچید سابسکرایبی کانالی داروش بکنید